تەسەور کەن یەکێکی وەکو جاحێڵ کە ناوی عەمری کوڕی موسای مائی بەحرە پێی وترێ جاحێڵ، ڕەئیسی مەدرەسەیەکی موعتەزیلەیە لە بەسرە ئەژیا، ئەچوو ماسی ئەگرت بەیانیان ئەیفرۆشت تا عەسر بڵێ خەریکی ماسی گرتن بوو، دوایی ئەیفرۆشت ئەهات بە پارەی ماسی فرۆشتنەکەی ئەچوو بۆ لای وەڕاقین یەعنی نەساخین ئەوانەی کە وەکو فۆتۆکۆپیان هەبووە کاتی خۆی دەست و خەتیان خۆش بووە کتێبیان بۆ خەڵک نووسیوەتەوە. ئەچوو بە کابرای دوکانداری وت ئەیوت ئیجازە ئەدەی ئەمشەو لە دوکانەکەتا بخەوم کتێبەکانت دەخوێنمەوە تا بەیانی ئەمەش پارەکەی. دانیشت ئەو کتێبانەی خوێندەوە و بۆ بەیانی. ماسییە گرت بەیانیان ئەیفرۆشت تا عەسر بڵێ خەریکی ماسی گرتن بوو دوایی ئەیفرۆشت ئەهات بە پارەی ماسی فرۆشتنەکەی ئەچوو بۆ لای وەڕاقین یەعنی نەساخین ئەوانەی کە وەکو فۆتۆکۆپیان هەبووە کاتی خۆی دەست و خەتیان خۆش بووە. کتێبیان بۆ خەڵک نووسیوەتەوە. ئەچوو بە کابرای دوکانداری وت ئەیوت ئیجازە ئەدەی ئەمشەو لە دوکانەکەتا بخەوم کتێبەکانت دەخوێنمەوە تا بەیانی ئەمەش پارەکەی. دانیشت ئەو کتێبانەی خوێندەوە و بۆ بەیانی ڕۆی ماسییە گرت و دیسان هاتەوە ئەچووە بۆ لای وەڕاقێکی تر بۆ لای یەکێکی تر جا جاحەڤ مەشهوورە هەر بە کتێبیش مردووە هەر کتێبێکی نەخۆش بوو کتێبێکی داگرت کەوت بە سەریا کەوتە خوارەوە. دوای بردیان بۆ لای حەکیمێک بۆ عیلاجێک، دوایی هۆشی تۆزێ هاتەوە وەزعی باشتر بوو، تخوا هەمان کتێبم بۆ بێننەوە با ئەو کەلیمەی هەر لێ فێر بم. خەڵک تەبعەن ئەوەندە حەریس بوو بەڕاستی، بەڕاستی ئوممەت و حەزارەتیش دروست نابن ئیلا بە ئینسانی ساحەب هیممەت، بە ئینسانی تەمەڵ و تەپلۆس دروست نابێ، دانیشتووە خۆی لێسێتەوە لەبەر ئیسراحەت. بە ئینسانێک دروست دەبێ، حەزارەت بە ئینسانێک دروست دەبێ، موجتەمەعاتی بە قووەت بە ئینسانێک دروست دەبێ کە چاپوک و پتەو و ساحەب جوهدە، ساحەب ماندوو نەناسە کابرا. وەختێ جاحظیش بۆیان هێنا کتێبەکەی، ئاخرش کتێبەکەیان ئاوا بۆ گرتبوو، خۆی گرتی بە دەستێ و کەوت بە سەریا و یەکجاری ڕۆحی دەرچوو هەر بە کتێبەکە. ئێمەش ئەو هەموو کتێبە لەبەر دەستمانە خۆ ئاشکاین ئاوا دایانێین و ئەیخوێنین و ناشکەوێ بە سەرمان.